دو پشککەی سلێمانی چۆن دەستگیر کرا؟ دو پشک کێو؟ بۆچی پۆلیسی ئینتەرپۆڵ بە دوای جار دەگەڕا و چۆن دەستگیر کرا؟ دو پشک نازناوی بەرزان مەجیدە ئەو قاچاقچی کوردەی ئەوروپا و پۆلیسی ئینتەرپۆڵی بەخۆوە سەرقاڵ کرد. پاش دوو ساڵ هەوڵوگەڕان بە دوای جار، دوای جار لە ڕێمی کوردستان و لەسەر داوای پۆلیسی ئینتەرپۆڵ لەلایەن ئاسایشی ئەرێمەوە دەستگیر کرا. بەرزان مەجید یاخۆد دو پشک گەنجەی شاری سلێمانیە کە لە ساڵی 2006ەوە لە ڕێگەی قاچاقەوە سنوورەکانی ئەوروپای بڕی و خۆی گەیاندە بەریتانیا، پاش مانەوەی بۆ ماوەی 9 ساڵ لەو وڵاتە کە بەشێکی ماوەکەی بەوەی قاچاقچێتی و بازرگانی کردنی بە مادەی هۆشبەرەوە لە زینداندا بەسەر بردووە. دواجار لە ساڵی 2015 لەلایەن حکومەتی بەریتانیا و دیپۆرتی عراق کراوەتەوە. دوو پشک پاش دیپۆرتکردنەوەی دووبارە دەستی کردەوە بە کاری قاچاقچێتی و گواستنەوەی کۆچبەران بۆ ئەوروپا، وەک خۆی لە چاوپێکەوتنێکی تەلەڤیزۆنیدا دەڵێت سەرو هەزار کۆچبەری گواستەوە بۆ ئەوروپا بەڵام دڵنیا نیە لە ژمارەی و ڕەنگە بگاتە 10,000 کۆچبەریش. میدیاکانی ئەوروپاش دەڵێن دوو پشک کۆنترۆڵی گواستنەوەی کۆچبەرانی بۆ ئەوروپا کردووە و داواکاری سەرەکی پۆلیسی ئینتەرپۆڵ بووە. مارتن کلارک ئەفسەری لۆکۆڵۆ لە ئاژانسی تاوانی نیشتیمانی بەریتانیا بە میدیای وڵاتەکەی ڕاگەیاندووە لە کاتی پشکنینی مۆبایلی ئەو کۆچبەرانەی دەهاتنە خاکی بەریتانیاوە تێبینی ئەوەیان کردووە زۆربەیان ژمارەیەک بەناوی دوو پشک لە مۆبایلەکەیاندا هەیە. لەسەر ئەو بنەمایش دەستیان بەدەکۆڵنەوە کردووە بۆیان دەکەوتووە دوو پشک ئاماژەیە بۆ پیاوێکی کوردی عراقی بە ناوی بەرزان مەجید. پاش ئەوەی بۆیان ئاشکرا بوو پۆلیس چەندین ئۆپراسیۆنی بۆ دەستگیرکردنی ئەنجامدا. لەمای ئۆپراسیۆنەکەدا 26 ئەندامی باندەکەی دوو پشکیان دەستگیر کرد، بەڵام دوو پشک هەڵات. دواتر لە دەرگایەکی بەلجیکا بە 121 کەیسی قاچاقچێتی تۆمەتبار کراو لە ئۆکتۆبەری ساڵی 2022 سزای 10 ساڵ زیندانی بەسەردا سەپێنرا و دواجار پاش دوو ساڵ گەڕانی پۆلیسی ئینتەرپۆڵ دوو پشک لە هەرێمی کوردستان دەستگیر کرا.